هر کەسێک لە مرۆڤەکان بیهەوێت بۆ نمونە لە کاتێکی تر ئەم کەسە گەشتە قۆناغێکە خۆی ناسیەوە، وەکو خۆ ناسین لە بواری باڵەبوونەوە لە بواری جەنێتیکەوە ناڵێن، لە بواری دەرونیەوە، لایەنی دەرونی خۆیەوە کە چی ئەوێ لە ژیان. ئەو کاتە ئەتوانێ بڕیار ئەدات ئەڵێ من ئامانجێکم هەیە، هەدەفێکم هەیە، ئەبێ حەتمان پێی بگەم. و ئەمەش مەرج نییە، ینی تێگەشتن لەو بوارەیە تەمەن مەرج نییە، هیوا هەیە بەڕاستی لە تەمەنی 13 ساڵە و 14 ساڵەوە بڕیاری داوە و ئەژزانێ ئامانجەکەی چییە، بەڵام هیوایە ئەگەتە تەمەنی 45 ساڵیش ئێستش بەداخەوە نازانێ چی ئەوێ. خۆی ئامانج بریتیە لە خواستەیەک، تەمەنایەک کە لە ناخی دەرونی کەسەکەوە بەڕاستی ئەو شتەی بوێت و هەوڵی بۆ بات. بۆ ئامانجیش بەڕاستی ئەبێ لە بواری علمیەکەیەوە خۆی چەند خاڵێک ئەگرێتە خۆ. ئەو ئامانجەی کە کەسەکە ئەیهەوێت جێگای قابلی پیشبینی بێ، وەکو ئەوەی کە بەڕاستی بتوانی بیبینیت، جێگای ئەوە بێ کە ئەو کەسە بتوانێت هەوڵی پێبێت بۆ با. دووهەم ئەم ئامانجە دیاریکراو بێت وەکو چۆن لە ئەم ژیانەیە کە داوەتیا ئەژی ئەم کەسە توانای گەیشتنی هەبێ بۆی.